هەڤاڵە ئەبووبەکر هەڵسوڕاوی بزوتنەوەی گۆڕان لە میانی بەشداریکردنی لە بەرنامەی پرسی ئەمڕۆی کێنن ڕێگەیان ئەگەر حەیدەرەبادی سەرۆکوەزیرانی عێراق بڕیاری داخستنی فرۆکەخانەکانی هەرێمی دابێ ئەوە دەسەڵاتدارانی هەرێم پەرلەمانیان داخستووە وتیشی ئابادی بۆ ئەوەی شەرعیەت داتە بڕیارەکانی بردنی بۆ ئەنجومەنی نوێنەران بۆ ئەوەی لەوێ پەرلەمانتاران پەسەندیان بکەن ئێمە ئەڵێن بڕیارەکانی ئابادی نایاساییە ئێمە ئاوی نایاساییمان بۆ خەڵکی ترڕشت ئەو بڕیارەکانی بردوێتە پەرلەمان بڕیاریاوە و دەنگیان پیاوە ئێمە پەرلەمانمان پەکخستووە ئەو مەتار داخا ئێمە پەرلەمانمان داخستووە تۆ سەیری کە چیمان کردووە ئەو شەڕی هەڵبژاردنەکە کە بۆ هەیە خولێکی تریش خۆی هەڵبژێرێتەوە بە سەرۆکوەزیرانی عێراق ئێمە شەڕی نەکردنی هەڵبژاردنەکەین سەیری ئەو جیاوازیانەکە ئێمە خولێکی تر بووی نییە هیچ ئەو بەڕێزە لێرە خۆی هەڵبژێرێتەوە خولی خەڵکی تریشی تەواو کردووە بەڵام ئەو بۆی ماوە سەیری کە ئێمە چیمان کرد دیموکراسیەتمان چی لێ کرد یاسامان چی لێ کرد ئێمە ئیسا بۆمان نییە بە عێراق بڵێین نایاساییەکەی نادەستوریەکەی چونکە ئاوەکە خۆمان ڕشتومانە تۆ پەرلەمانە داخستووە بەبێ یاسا پاشەکەوتی موچەو کردووە بەبێ یاسا ڕسومات و باج و غەرامە و گومرگێ لەسەر خەڵک زیا کردووە ناشەفافانە نەو دەفرۆشی نازانی لەکوێیە عێراق گوتی 300,000 بەرمیل بکەرە سۆمەوە من لە سەدا حەڤەکەیەم لە سەدا حەڤار هی نەوت نابوو هی ئەو 80 ملیارد دۆلارەشە کە بۆ موچەی خەڵک ئیستا خەرجەکرێ